مردوەکانیان لە ڕۆژی هێنیدا دەنێژن. بە دووەم وڵات دادەنرێت لە ڕێژەی سوتاندنی مردوودا. شتێک لەبارەی نەریتی مرد و ناشتن لە وڵاتی سوید بزانە. لە دوای یابانەوە، سوید دووەم وڵاتە لە ڕێژەی سوتاندنی مردوودا. تەنها لە ساڵی ڕابردوودا ١٠٠٠٠ لاشەیان سوتاندووە. واتە با ڕێژەی لە سەدا ١٧ کۆی مردووەکانی ئەو ساڵە. بۆ سوتاندنی لاشەی مردووەکان پێویستیان با ڕێژەیەکی بەرزی پلەی گەرمی هەیە کە دەکاتە ١١٠٠ پلەی سیلیزی. ئەمەش لە پێناو داخکردنی لاشەکەدایە بۆ ئەوەی کار لێکە کیمیاییەکان تێیدا ڕوو بدات کە پێی دەوترێت تکلیس. لە کۆتاییشدا ئەوەی لە لاشەکە دەمێنێتەوە تەنها ئێسکەکانی حەوز و ڕان و قاچن لەگەڵ تۆپەڵێک خۆڵەمێشکا دواتر دەکرێتە ناو گۆزەیەکەوە و دەدرێت بەدەم بادا. یان لە کەنیسەیەکدا دادەنرێت. بۆ یەکەم جار لە ساڵی ١٨٨٧ لە سکۆڵم یەکەم گۆڕستانی سوتانی لاشەکان کرایەوە. دوای ئەمە کارەکە زیاتر فراوان بوو. تاوای دەهات زۆربەی ناوچەکانی دیکەی وڵاتی گرتەوە. ئەمەش لە ڕێگەی چەند کۆمپانیایەکی تایبەتمەند لە بواری سوتانی لاشەی مردوودا. لە بەرامبەرەمەشدا سوید لە ڕێگەی میدیاکانیەوە ئەوەی ڕاگەیاندووە کالیژنێکی حکومی دروست کردووە بۆ هێنانەوەی نزیکەی ٢٢ تەن لەو کانزایانەی ساڵانە لە ڕێگەی ئەم پرۆسەیەوە دەخرێنە گۆڕەوە. بەڵام لەمڕۆوە سوید بەدەست کێشەیەکەوە دەناڵێنێت. ئەویش لەوەدا خۆی دەبینێتەوە کە لە گۆڕنانی مردوو کاتێکی زۆری پێویستە بۆ هەر لاشەیەک نزیکەی دوو مانگی دەبێت تا لە گۆڕستانێکی سویددا دەنێژرێت. لەگەڵ ئەوەی یاساکەش ماوەی ٦ مانگە گۆڕدراوە، بەڵام ماوەی چاوەڕوانی ناشنی لاشەیەک هەر دوو مانگەکە تێدەپەڕێنێت. ئەمەش بەهۆی ئەو عادەت و نەریتیەی سویدیەکانەوەیە. ئەم نەریتانە بوونەتە بەربەست لە بەردەم خێرا ناشتنی مردووەکان، چونکە سویدیەکان ئەوە بە باشتر دەزانن کە مردووەکانیان لە ڕۆژی هەینیدا بنێژن کە ئەمەش حاڵەتێکی تەواو دەگمەنە. لەگەڵ ئەوەی ماوەی هێشتنەوەی لاشەکان گۆڕانی بەسەرداهاتوە، بەڵام هێشتا کێشەکە بەهۆی نەریت پارێزیەوە وەک خۆی ماوەتەوە. خێزانەکان لەم کاتەدا چاوەڕی خزمەکانیان دەکەن تا لە مەراسمی ناشتنی مردووەکانیاندا ئامادەبن. ئەمە لە کاتێکدایەکە موسڵمانان و جووەکان وای بە باشتر دەزانن ناشتنی مردووەکانیان زۆر بە خێرایی ئەنجام بدەن بەبێ ئەوەی گوێ بە نەریتە سویدیەکە بدەن.